گورزێک لە واشنتۆنەوە بۆ سەری ڕەش. ترەمپ لە بارزانی توڕەیە و دەستی بە سزادانی کرد. لە ئێستادا فشارەکانی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا لەسەر بنەماڵەی بارزانی پێی ناوەتە قۆناغێکی نوێ و چارەنووسساز و توندەوە. پاش ئەوەی کۆباس وەک یەکەم میدیا ئاشکرای کرد کە پارتی چەکەکانی ئەمریکای دزیوە، ئەمریکا پشتڕاستی کردەوە و دەرکەوت مەنسوور بارزانی ئەو کەسەیە کە لە پشت دزینی چەکەکانی ئەمریکاوەیە و هەر لەگەڵ ئاشکرابوونی ئەم ئابڕووچوونە گەورەیەش ترەمپ دەستی بە سزادانی ڕاستەوخۆی دزەکە کردووە و فشارەکانیشی خستووەتەگەڕ. وەک یەکەم هەنگاوی کرداری سزادانی مەنسوور بارزانی لەسەر دزینی چەکەکانی ئەمریکا بۆ سەری ڕەش، وەزارەتی دادی ئەمریکا هەوڵێکی فەرمی دەستپێکردووە بۆ دەستبەسەرداگرتنی کۆشکە سی ملیۆن دۆلارییەکەی مەنسوور بارزانی لە بێڤەرلی هیڵزی ئەمریکا. وەزارەتی داد دەڵێت، پارەی ئەم کۆشکە لە ڕێگەی گەندەڵی و فێڵکردن لە پنتاگۆن بەدەستهاتووە و مایەی قبوڵکردن نییە. بەپێی وردەکارییەکان، مەنسوور بارزانی تەنها چەکەکانی ئەمریکای نەدزیوە، بەڵکو گەندەڵییەکی دیکەی گەورەی کردووە و مافی قۆرخکاری داوەتە کۆمپانیایەکی ئەمریکی بۆ دابینکردنی سووتەمەنی فڕۆکە لە فڕۆکەخانەی هەولێر، ئەمەش بۆ دزینی پارە لە وەزارەتی بەرگری ئەمریکا و لە بەرامبەر رێککەوتنەکەیا دزەکەی بۆ هەر لیترێک بەنزین 25 سەنت بەرتیلی لە کۆمپانیاکە وەرگرتووە و ئەمەش وایکردووە کۆمپانیاکە هەر گالۆنێک بە دە دۆلار بە سوپای ئەمریکا بفرۆشێت لەبری نرخی ئاسایی خۆی کە تەنها دوو بۆ سێ دۆلار بووە. بەمەش سەدان ملیۆن دۆلار زیان بە سوپای ئەمریکا گەیشتووە. ئەمە جگە لەوەی پێشتریش ئاشکرا کرابوو ئەم بنەماڵەیە لە ڕێگەی کۆمپانیای وەهمییەوە دەیان ملیۆن دۆلاریان بۆ کڕینی موڵک و کەلوپەلی گرانبەها لە ئەمریکا خەرج کردووە. ئێستا بەهۆی ئەو ڕاستیانەی کە سەرەتا کۆباس درکاندی، تێکەڵبوونی دۆسیەی دزینی چەکەکان لەلایەن مەنسوور بارزانییەوە لەگەڵ بردنەوەی پارەی سوپای ئەمریکا، پەیوەندییەکانی نێوان واشنتۆن و بنەماڵەی بارزانی خستووەتە بەردەم مەترسییەکی گەورەوە و پێدەچێت دەستبەسەرداگرتنی کۆشکەکە تەنها سەرەتایەک بێت بۆ سەپاندنی سزای توندی سیاسی و ئابووری بەسەریاندا. بیرتان دەخەمەوە یەک هەفتە لەمەوبەر من پێم وتن کە بنەماڵەی بارزانی چەکەکانی ئەمریکایان دزیوە و هەر ئێمەش یەکەم جار وتمان دۆک بورگوم وەزیری ناوخۆی ئەمریکا پێوەندی بە مەسرور بارزانیەوە کردووە و پێی وتووە ئەو چەکانەتان چۆن بردووە ئاوها بیهێننەوە.